دوایەوەی عبدکەیم قاسم سەر و گۆزیرانی ەو کاتی عراق پارتی دیموکراتی کوردستانی وەک حزبێکی عشکرە یاسایی هەڵشاناندەوە و لە بەڵێنەکانی لەبارەی مافەکانی کورد لە چوارچێوەی عێراقدا پەشیمان بووەوە، ناچار کورد دەستی بە خەباتی سیاسی نهێنی و خەباتی چەکداری کرد. پڵێسە یاگری شۆڕشی ئەیلول بەڕابایەتی مەلا مستفا بازانانی لە یاازدەی ئەلولی6 ڕاگەێنندراگە عبدەریم غیری عبدول کەرن ژیانی بە شێوەی پێش و زۆر زەحەت خەباتی سەردەمی شۆڕشی ئەیلول قوڕست بوو دنیا دوو جەمسەر بوو، دوو زلهێزی ئەمریکا و سۆفێت بەڵام شۆڕرشێکی گەورە بوو. زۆری نەخایند شۆڕژ لە خانەقینەوە تا زاخۆ بووە ڕاستییەکی حاشا هەڵ نەگر و کورد هەمووی خرۆشە و ئامادەی قوربانیدانم بوون. ڕۆژ بەڕۆژیش متمانەی خەڵک بەبارزانانی و بە شۆڕش بەهێ سردەبوو. یەکەمین بەرهەمی ئەم شۆرششە کە لە مێژوودا دی کۆمنت کراوە ڕێککەوتنی یازدەی ئاداری 1970 بوو کە گفتوگەکانی ساڵی 1970 یەکیش، لەگەڵ دەسەڵاتی بەغدا لە سربنەمای ەو ڕێکەوت نەبووە. پێش هەەڵجیرسانی شۆڕژ کورد دەچەوسێنندراایەوە و هیچ جۆرە مافێکی نەتەوەیی نەبوو، مافی خوێندن بە زمانی کوردی نەبوو، نەی دەتانی شانازی بە نازنامەی خۆیەوە بکات. عراق پاشگەز بووە لە بڕواێنان بەو مافانەی، لە دوایدا مەزرانندنی سیستەمی کۆماری دای پێدانا بوو تا دەگاتە ساڵی 1970 لە یاازدەی ئاداری ئەو ساڵدا ڕێکەوتنی نێوان کورد و بەغدای لێکەوتەوە بەیانەیانزدەی ئازاری وەختی کو هااتیە ئیمزاکرن بە لە فای ئیمزاکر بە نیەتە کاپاکێش گەل کۆمەچی نێودەوڵەتی و ڕێکەوتن نامی جزاییریش لە ش س 1995، گەورەی شۆڕشی ئەیلولی دەرخەست، بەوەی کە دە سەڵات دارانی عراق بە تەنان نەیان دەتانی شۆڕش سرکوت بکەن و کۆتایی بەخەباتی کورد بۆ گەیشتن بە مافەکانی بێنن. ئێستش سەرۆک بازانانی درێژە پێدەری بەدیهێنانی ئەوەمانجانەیە کە باوچی مەلا مستفا خەباتی بۆ کرد. هەموو تواناکانی بۆباننجام گەیشتنی ئەزمموی کوردستان و برەوی دیموکراسی و، پاراستنی پێکەوە ژیانی ئاین و نەتەوەکان و زامنکردنی ماپەکانیانە تا ئەو ڕۆژەی کوردستان دەگاتە کەناریسەربەخۆی فاروق محەممەد کوردستان٢ 24وار.